بینەران و بیسەرانی ئازیزی سپێدە لە هەر کوێکەن سڵاو، من دیار گۆرانم، گفتوگۆی ئەمڕۆتان پێشکەش دەکەم. بە بەردەوامی باس لە خراپی ئاستی خوێندن دەکرێت لە زانکۆکانی هەرێمی کوردستان. دەپرسین زانکۆکانی هەرێم لە چی ئاستێکدان؟ زانکۆکان وەک ناوەندێکی مەعریفی تا چەند توانیویانە خۆی لەگەڵ ڕیتمی سەردەم بگونجێنێت؟ کێشە و گرفت و لەمپەرەکانی بەردەم زانکۆکانی هەرێم چین؟ لە ئێستادا پێشکەوتنێکی زۆری تەکنەلۆژیا بەدی دەکرێت، لە زانکۆکان سوود لە تەکنەلۆژیا وەرگیراوە یاخود هەر بە شێوازە تەقلیدیەکە وانەکان دەخوێندرێت؟ ئەم پرسە گفتوگۆی ئەمڕۆمان دەبێت بە میوانداری بەڕێز پڕۆفیسۆر دکتۆر هیمداد عەبدولقەهار مامۆستای زانکۆ، هەروا سەرۆکی پێشووی زانکۆی نۆلینج بووە کە هاوکات ڕاگری کۆلێژی بونیاد بووە لە زانکۆی سڵاحەدین میوانمانە. دکتۆر گیان بەخێر بێیت. زۆر سوپاس مامۆستا. ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین لە ئێستادا ئاستی زانکۆکان لە چ ئاستێکدایە لە هەرێمی کوردستان؟ زۆر سوپاس بۆ میوانداریە، سوپاس بۆ کەناڵی سپێدە و بۆ جەنابیشت بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. ئەگەر بە شێوەیەکی واقعی هەڵسەنگاندنێک بکەین بۆ ئاستی زانکۆکان، ڕەنگە غەدر لە زانکۆکان دەکەین ئەگەر هەمویان بە یەک چاو سەیر بکەین. هەندێک زانکۆ هەیە ساڵانێکە دروست بووە، ڕەنگ و ڕیشەی داکوتاوە لە ڕووی بینایە و لە ڕووی بالەخانە و لە ڕووی مامۆستا پێگەیشتووە، ستافی زۆر بەهێزی هەیە. هەندێکیش ڕەنگە تازە دامەزرابن، لەو ئاستە وەکو پێویست نەبن. و لەبیریشمان نەچێت دوو جۆر زانکۆمان هەیە ئێستا لە کوردستان، زانکۆی حکومی هەیە، زانکۆی کەرتی تایبەتیش هەیە کە ناکرێ ئەوانەش بە هەمان پێوەر بین با بڵێن هەڵسەنگاندنیان بۆ بکەین. بەڵام بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێین هێشتان لە ئاستی چاوەڕوانیەکانی خەڵک و لە ئاستی چاوەڕوانەکانی کۆمەڵگەی کوردی نییە، چونکە کێشەکان زۆرن و بەرهەم و چارەسەرەکانیش کەمن. واتە چی وای کردووە کە لە ئاست ئەو چاوەڕوانیەدا نەبێ؟ خۆی ئەگەر بین لە پرۆسەی پەروەردە و پرۆسەی فێرکردن بکۆڵینەوە، دەبینین چوار کۆڵەگەی سەرەکی هەیە. ئەگەر ئەو کۆڵەگانە هەر یەکێکیان کێشەی تێدا بێ، ڕەنگە تەئسیر و کاریگەری لەسەر ئاستی ئەو پەروەردە و فێرکردنە دابنێ. کۆڵەگەکان یەکەمیان مامۆستا یان دەستەی وانەوتنەوە، دووەمیان قوتابی یان فێرخواز ئەوەی دەیەوێ فێر بێ، سێیەمیان پرۆگرامی خوێندن، چوارەمیان سیستەمی کارگێڕی ئەو شوێنە. ئەگەر بێین لەسەر هەر یەک لەو کۆڵەگانە ڕابوەستین، دەبینین لە هەر یەکێکیان ڕەنگە هەندێک کەموکورتی هەبێ. کە کەموکورتی هەبوو، بەرهەمەکە وەکو پێویست نابێ، کە بەرهەم وەکو پێویست نەبوو، کێشەکانی کۆمەڵگا وەکو خۆیان دەمێننەوە یان کەمتر چارەسەر دەکرێن. بۆ نمونە ئەگەر باسی پرۆگرامەکانی خوێندن بکەی، لە زۆربەی شوێنەکان، لە زۆربەی زانکۆ و بەشەکان تا ئێستا ڕەنگە ئەو پرۆگرامی خوێندنە هەر ئەو پرۆگرامە بێ کە ئێمەمانان و با بڵێن ئەوانی پێشەمە لەسەریان خوێندووە، کەمتر ئەپدەیت کراوە، کەمتر نوێ کراوەتەوە، کەمتر گونجێنراوە لەگەڵ تەکنەلۆجیا و لەگەڵ پێشکەوتنەکانی سەردەم. ڕەنگە ئەوەش لە زانکۆیەک بۆ زانکۆیەک، لە پسپۆڕیەک بۆ پسپۆڕیەک بە شێوەیەکی ڕێژەی جیاوازی بۆ نەیانتوانیوە لەگەڵ ئەم ڕیتمە قۆناغ قۆناغ نەتوانین، حەزیان نەکردووە یاخود ویستێک نییە خۆی دەوێ وابێ بە تایبەت. خۆی هەموو کەس ڕەنگە حەزی لە نوێکاری هەبێ، حەزی لە نوێگەری هەبێ، حەزی لە ئەپدەیت کردنەوە هەبێ، بەڵام ڕێگرەکانیش هەن. ڕێگرێکی ڕەنگە زاتی هەبێ، مامۆستایەک کە زۆر ماندوو بووە، با بڵێن ساڵانێکە دەرس دەگوڕێتەوە، ڕەنگە پێی خۆش بێ هەر لەسەر ئەو ڕیتمە کۆنە بەردەوام بێ، ئەگەر هاتوو لێپێچینەوە و بەدواداچوون نەبێ. چونکە گوتم کە سیستەمیش کاری خۆی نەکرد، کە پاداشت و سزا نەبوو، کە لێپێچینەوە و بەدواداچوون نەبوو، ئەو مامۆستایە دەیەوێت کەمترین جوهد سەرف بکا هەندێکی بۆ ئەوەی ماندووبوونی کەم بێ، ئەویش ڕەنگە بۆ ئەوەی بە کێشەکانی ژیانەوە سەرقاڵتر بێ، بژێوی ژیانی، مەشاکلی ژیانی، مەشاکلی کۆمەڵایەتی، مەشاکلی داراییە کە دێتە پێشێ. یعنی ویستێک هەیە، بڵێن ویست نییە، بەڵام دیسان لە مستەوای چاوەڕوانیەکان و لە ئاستی چاوەڕوانیەکان نییە. بەڵام ناشکرێ نکوڵی لەوە بکەین کە هەوڵی تاکەکەسی یان هەوڵی سەر ئاستی بەشێکی دیاریکراو یان کۆلیژێکی دیاریکراو لە ناو زانکۆکان بەڕاستی ئەوە هەیە. زۆر باش، وەکو مامۆستایەکی زانکۆ گەر بێینەوە چیت لای خۆت تۆمار کردووە لەسەر کێشە و گرفت و لەمبەرەکانی بەردەم زانکۆ کە ئەم ئاستەی وەکو گلەی و ڕەخنەکان بەردەوام باس لەوە دەکرێت کە لە پێویست وەکو پێویست نییە؟ کێشەکان زۆرن بەڕاستی. ئەگەر بینە سەر دیسان گوتم چوار کۆڵەکە وەکو نمونە وەردەگرمە، بینە سەر مامۆستا. لە ئێستادا مامۆستا یەک ناچار نییە بەشداری لە دەورە بکات، ناچار نەکراوە بە یاسا بە ڕێنمایی کە دەبێت ساڵانە زانیاری خۆی، باگراوند، معلوماتی خەلفیەی خۆی ئەپدەیت بکاتەوە، خۆی نوێ بکاتەوە لەگەڵ پێشکەوتنەکانی سەردەم. کە ئەو ناچاریە نەبوو ڕەنگە هەندێک تەمبەڵی لەوە دەکا. ئەوە یەک. زانکۆکان یان وەزارەت هەندێک جار بەربەست دروست دەکەن بۆ بەشداریکردنی مامۆستایان لە کۆنفرانساتی نێودەوڵەتی، ئەویش ڕەنگە لە دەست خۆیان نەبێ، ڕەنگە بەهۆی قەیرانی داراییەوە. ئەگەر ئەم خولانە ئیمتیازات و ماددەی تێدا بێ، ئەو مامۆستا بەشداری ئەم خولانە ناکا؟ پارەکە بیر لەوە ناکاتەوە وەزارەت خوێندنی باڵا. ڕەنگە لایەنی دارایی بەشێکی زۆر گرنگیی، بەڵام ئەویش ڕۆڵی negative و ڕۆڵی positive ڕەنگە ببینێ، بەڵام ئەگەر هاتوو کارئاسانی بکرێ بۆ بەشداری مامۆستایان لە خولەکانی دەرەوە، لە کۆنفرانسەکانی نێودەوڵەتی دەرەوە، ئەوە خۆی لە خۆدا دەبێتە update کردنەوەی مەعلوماتەکان. یەک لەو کێشانە واتە مامۆستاکان تا حەدێک update نەکراون، ئەوەی خۆی دەیکا بۆ خۆی دەیکا، ڕەنگە وەکو مەجبوری، وەکو ناچاری، وەکو یاسا لەسەری نییە و ناچار نەکراوە دەبێ بیکا، ئەگەر نا بۆ نمونە کارەکەی لەدەست بدا، ئەگەر نا بۆ نمونە محازەراتی پێ نەدرێ، ئەگەر نا بۆ نمونە سزایەک بدرێ. ئەوە بەڕای من ئەوە یەک لە کێشەکانە. کێشەی دووەم کێشەی گوتمان مەنهەج و کێشەی سیستەمی ئیداری و کێشەی قوتابی. کێشەی سیستەمی ئیداری وەکو گوتمان ئەگەر لە هەر شوێنێک کەسی شیاو لە شوێنی شیاو دانەنرا ئەوە کێشە دروست دەبێت. ئەو مامۆستایانەی کە جدیشن، ئەو مامۆستایانەی کە بۆ خۆشیان هەوڵ دەدەن کە ببینین کەسێکی ناشایستە لە سەرووی ئەوان داندراوە، بڕیار لەسەر زانستی بوون و نازانستی بوونی ئەوان دەدا، ڕەنگە ئەوە ساردبوونەوەیەک بەخۆوە ببینێ کە ئەگەر هاتوو ئەو کێشەیە چارەسەر بکرێ هەندێکی. دیسان لە سیستەمی کارگێڕیدا بەڕاستی نەبوونی بەرچاوڕوونییەکی تەواو لەسەر ماف و لەسەر ئەرکەکانی مامۆستایان، تا ئێستاش ڕەنگە زۆر لە مامۆستایان وا بزانن تەنها وانە گوتنەوە و تەنها ئەنجامدانی یەک توێژینەوە یان دوو توێژینەوە بۆ ئەوەی پلەی بەرز بکرێتەوە ئەوە ئەرکە سەرەکیەکەیتی کە لە ڕاستیدا ئەوە بەشێکە لە ئەرکەکانی هەمووی نییە. مامۆستای زانکۆ ڕۆڵی زۆر لەوە گەورەترە کە تەنها بچێ محازڕە بڵێتەوە و بێتە دەرێ، زۆر ڕۆڵی زۆر لەوە گەورەترە کە تەنها ئەگەر کرا توێژینەوەیەکی هاکەزایی بکا بەبێ ئەوەی کاریگەری هەبێ، بەبێ ئەوەی گرفتێکی پراکتیکی لە ژیانی لە ژیانی خەڵکان و کۆمەڵگەکە چارەسەر بکات. ئەگەر بێینە سەر مەنهەجی خوێندن وەکو گوتمان update نەکراوە، ئەوەش کێشەیەکە کە ڕەنگە update کردنی ئەو پرۆگرامانەی خوێندن بەشی زۆری کێشەکانیش چارەسەر دەکات بەوەی کە تۆ لەگەڵ ڕەوڕەوەی پێشکەوتنی تەکنەلۆجیا و پێشکەوتنی زانستەکانی دنیا تۆ هەڵبکەی و خۆت بگونجێنی. ئەوەی تر دێتە سەر بەشی قوتابی یان ئەو فێرخوازەی کە لە زانکۆ وەردەگیرێ، ئەوەش کێشەیەکە بەڕاستی ڕەنگە بەشێکی با بڵێن مەسولیات و بەرپرسیارەتەکە دەکەوێتە سەر ئەستی قوتابیەکە خۆی، چونکە کە دێتە زانکۆ هێشتان ئامادە نەکراوە بۆ قۆناغی زانکۆ، وەکو بناغەیەکی پتەوی بۆ دانەنراوە لەو پسپۆڕیەی کە بۆی دەچێ و بۆی دەخوێنێ، کە ئەوەش بەڕاستی تێکەڵکێشە لەگەڵ سیستەمی پەروەردە. چونکە خوێندنی باڵا تەواوکەری سیستەمی پەروەردەیە، بەڵام بۆ خۆی وەکو بازنەیەکە لە سیستەمی پەروەردە دەست پێ دەکا، دێتە خوێندنی باڵا، دوایی دەگەڕێتەوە ناو سیستەمی پەروەردە. ئەگەر بین باسی کێشەکانی تر بکەین، ڕەنگە نەبوونی سربەخۆیی لە زانکۆکان، بە تایبەتی سربەخۆیی زانستی و سربەخۆیی کارگێڕی و دارایی زۆر کاریگەری نەرێنی کردۆتە سەر ئاستی خوێندن. واتە دەکرێ بڵێن حزب خزاوەتە نێو زانکۆکانیش؟ من جارێ مەبەستم حزب نییە، مەبەستم ڕێنماییەکانی حکوومەتە، مەبەستم وەزارەت و من پێم وایە بۆ خۆم وەزارەت حەڵقەیەکی زیادەیە، چونکە پێشتر زانکۆکان پێش بوونی وەزارەت کە لە کابینەی شەشەوە یان دەستی پێکردووە بزانم لە 2006ەوە ئیشەکانی ئیشی زانکۆکان ڕاستەخۆ سەر بە ئەنجومەنی وەزیران بوون، هەر شتێکیان بویستبا یەکسەر با بڵێن واتە ئەو کات باشتر بوو لە ئێستا؟ من پێم وایە ئەوە ڕەئی خۆمە، چونکە بەڕاستی هەندێک جار دروستبوونی ڕۆتینی زۆر وا دەکات تۆ سارد بیەوە لە کارکردن. ئەگەر ئەمن ئێستا شتێک داوا بکەم، پێشتر هەتا دەگەیشتە سەرۆکایەتی زانکۆ ئاسان بوو، دوای لە سەرۆکایەتی زانکۆ یەکسەر بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بوو، بەڵام ئێستا فلتەرێکی تر زیاد بوو دەبێ بچێتە وەزارەت، ئەویش لەناو وەزارەتیش چەند فلتەرێکی تر هەیە ئەگەر بگاتە ئاستی ئەوەیە. لەبەرئەوە سەربەخۆیی زانکۆکانیش یان نەبوونی سەربەخۆیی زانکۆکان لە ڕووی زانستی، لە ڕووی ئەکادیمی کارگێڕی و لە ڕووی دارایی ئەوەش بۆتە بەشێک لە کێشەکان. هەروەها وەکو گوتمان مامۆستا بەڕاستی کاک دیار وەکو ئەوەیە کە شەهادەکەی وەرگرت تەواو ئیلە الئەبەد، یعنی بۆ هەمیشە کەس لێی ناپرسێتەوە ئەوە ئەدای چۆنە. ڕاستە ئێستا پرۆسەیەکەی پێی دەڵێن پرۆسەی دڵنیایی جۆری کە ساڵانە مامۆستا دەبێ خاڵ کۆ بکاتەوە، خاڵی کارا کۆ بکاتەوە و هەگبە و پڕ بکاتەوە، پۆرتفۆلیۆ با بڵێن پرۆفایلی مامۆستا پڕ بکاتەوە، بەڵام ئەوەش هێشتان وەکو پێویست جێگەی خۆی نەکردوتەوە. بۆیە من پێم وایە. لە شوێنی تریش ئەوم گوتووە، دەبێ مۆڵەتی مامۆستایەتی ناو بە ناو نوێ بکرێتەوە بۆ زانکۆش تاکو بزانن ئایا ئەو مامۆستایە لەو چوار ساڵە ئەگەر 4 ساڵ جارێک بێ 5 ساڵ زۆر باش، واتە تاقیکردنەوەی ئەو مۆڵەتە چۆن بێ پێت وایە؟ پێشنیارتان کردووە؟ هیچ پێشنیارتان کردووە؟ بەڵێ، پێشنیار کراوە. من هەر بەو دوایە بە شێوەی فەرمی 28 پێشنیارم ناردووە، هەم بۆ سەرۆکایەتی زانکۆ هەم بۆ وەزارەتی خوێندنی باڵا، کە بەشێک لەوانە خۆی دەبینێتەوە لە چۆنێتی هەڵسەنگاندنی مامۆستا، چۆنێتی update کردنی زانیاریەکان، نوێکردنەوەی ئەو مۆڵەتی وانەوتنەوە. چونکە بەڕاستی ئێمە ڕەنگە ئێمەش دەرچووی ئەو زانکۆیانن، بەڵام مامۆستای خۆمان هەیە تا ئێستا لەو ئاستەی تێدا بووە ڕاوەستاوە، یعنی بەو مەبەستەی بەو مانایەی کە ئەوە هێشتان یان کەس داوای لێ نەکردووە، بۆ خۆی ڕەنگە لە ڕووی تەندروستیەوە یان لە ڕووی تەمەنەوە شتێک بێ، بەڵام دەبێ ڕێنماییەک هەبێ داوای لێ بکە یان ناچاری بکە کە پێویستی بە update کردنەوە هەبێ بەڕاستی. زۆر باش دکتۆر، ئەوە ئێستاە بە تایبەت پێشکەوتنێکی زۆر لە تەکنەلۆژیا بەدی دەکرێت، باست کرد تا ڕادەیەک کە سوودی لێ نەبینراوە، هۆکارەکە چییە کە سوود لەو تەکنەلۆژیا نەبینراوە؟ واتە وانەکان هەوەکو شێوازی تەقلیدی دەوترێنەوە یاخود با ئەوەندە سوودی لێ وەرگیراوە؟ ئەگەر لێ وەرنەگیراوە هۆکارەکە هەم قەیرانە یاخود ئەوەیە کە نایانەوێت سوود لە تەکنەلۆژیا وەرگرن؟ ڕاستە، نە من ناڵێم سوودی لێ وەرنەگیراوە، دەڵێم وەکو پێویست سوودی لێ وەرنەگیراوە، چونکە تەکنەلۆژیا ئێستا چۆتە هەموو سوود لە چی وەرگیراوە ئەگەر لە لات تۆمار بۆ نمونە ئێستا ئەو پرۆسەی دڵنیایی جۆری کە باسمان کرد ئێستا زۆربەی بۆتە شێوەیەکی ئەلیکترۆنی، زۆربەی بۆتە شێوەیەکی ئەلیکترۆنی. هەروە هەندێک لە زانکۆکان سنتەری با بڵێن تەکنەلۆژیاشیان هەیە کە ئەوەش یارمەتیدەرە بۆ ئێستا زۆربەی ئەنجامەکانی تاقیکردنەوە بە ئەلیکترۆنی دەدرێتەوە، ئێستا زۆربەی شتەکان لە ڕێی وێبسایتی زانکۆکانەوە دەکرێتەوە. بەڵام ئێمە تموحمانەوەیە، با بڵێن هیواخوازین بەوەی کە وێبسایتی زانکۆکان بە شێوەیەک بن کە بتوانن interactive بن، یعنی تەڵەبە بتوانێ بچێتە ناوی، ئەگەر پرسیاری هەبوو پرسیار بکا و جواب وەربگرێتەوە، بەو شێوەیە بێت. چونکە لە هەندێک لە وڵاتان تەنانەت مامۆستا کە وانەیەکی دیاریکراویش دەڵێتەوە، وێبسایتێک یان سایتێک یان domain ێکی تایبەت بەخۆیە کە تەنها تەڵەبەکانی ئەو دەستیان دەگا بەو زانیارێنە. ئێستا دەتوانین بڵێن لە سەرەتای سوود وەرگرتنین لەو جۆرە کە بتوانین تەکنەلۆژیا بئاخنینە ناو وانەوتنەوەکانمان. بەڵێ زۆر باش دکتۆر، ئەوەی هەیە دەبینین زۆر جار قوتابیان باس لەوە دەکەن کە گلەی و ڕەخنەیان لە بێتایبەت بینای زانکۆکان، ژینگەی زانکۆکان، کافتریا، تەنانەت کتێبخانەش بکە گلەی و ڕەخنەکان لەوەن. ئەوەی ئەگەر خۆت بینیبت لەو بابەتەوە چی دەگوزەرێت لە زانکۆکان لەو بابەتە، بۆ ئەمە چارەسەر ناکرێت؟ ئەوە پرسیارێکی زۆر گونجاوە و گلەیەکەشیان لە جێی خۆیەتی، چونکە زانکۆیەکی گەورەی وەکو زانکۆی سەڵاحەدین تا ئێستا کامپی زانکۆی نییە، کۆلیژەکانی هەریەک لە شوێنێکە. ئەگەر شوێنی هەندێک کۆلیژ ببینی نەک بە کەڵکی زانکۆ و کۆلیژ نایە، بەڵکو بە کەنچی قوتابخانەیەکیش نایە کە ڕەنگە شوێنەکەی گونجاو نەبێ یان وەکو ئەوە لە ڕووی بینایەوە. شەکر بێ، ئەمە لە زانکۆ تایبەتەکانیش وایە یان جیاوازی هەیە؟ لە زانکۆ تایبەتەکان تا حدێک باشتر، تا حدێک لە ڕووی بینایەوە، مەبەستم بە quality و باسی بینایە دەکەین، تا حدێک من باشترە، خاستن ئەو زانکۆی من لێبووم لە ڕووی بینایەوە ینی بەراورد ناکرێت لەگەڵ زانکۆی تر، چونکە پارەیەکی زۆری تێدا سەرف کراوە. وەکو گوتم پارە سەرفکردن کە لە دەستی وەبەرهێن بوو، لە دەستی دەستی ئەمینداران بوو، زووتر دێتە دەرێ وەک لە دەستی حکوومەت بێ کە تۆ پێویستت بە چەندین نووسراوە. پەراوێزخستنەکەی لە زانکۆکان هەم لە ڕووی ژینگەوە، لە ڕووی بیناوە، لە ڕووی کافتریاوە، لە ڕووی کتێبخانەوە. وشەی پەراوێزخستن دەکا بە مەبەست، من ئەوە ناڵێم کە بڵێم بە مەبەست وا کراوە، بەڵام چەندین ساڵە بۆ چارەسەر نەکراوە، وەکو پێویست اهتمامی پێ نەدراوە. بەڕاستی وەکو نمونەی زانکۆی سەڵاحەدین کە زانکۆی دایکە، زانکۆی خۆمە، ئەگەر لە ساڵی 1968ەوە دروست بوو، لە 81ەوە یان لە 80 چەندەوە لە هەولێرە، تا ئێستا خاوەنی کەمپی خۆی نەبێ، کە خاوەنی کەمپ بوو زۆر تێچوو هەیە کەم دەبێتەوە، کە خاوەنی یەک کەم بوو باڵەخانەی وەکو پێویست قاعەکان دەتوانێت زووتر سوودی لێ وەربگرێت. لە ڕووی تاقیگەوە بەڕاستی دەتوانین بڵێن تا حدێک تاقیگەکان لە ئاستێکی مامناوەندیدان، هێشتان لەو ئاستە نییە کە بڵێن پێشکەوتووە و هیچی تری نایە. بەڵام گرنگتر لە تاقیگە ئەو ستافەیە کە ئەو ئامێر و تاقیگەیە بەکاردێنێ. خۆی ئەگەر تۆ جیهازێکیش بکڕی، ئامێرێکی با بڵێن زانستیش بکڕی، ئەگەر هاتوو لەگەڵ ئەو کۆمپانیایە کە ئەو جیهازە دابین دەکا ڕێک نەکەوی کە مجموعەیەک کەست بۆ ڕابهێنێ لەسەر چۆنیەتی بەکارهێنانی ئەو ئامێرە، تۆ چ سوودێکی دەبێت؟ بۆ نمونە لە بەشێکی وەکو ئینگلیزی کە بەشەکەی خۆمە، ئەگەر هاتوو ئێمە تاقیگەی دەنگمان دانا یان مختبر صوتمان دانا کە پێشتر هەبووە، با بڵێن. لە زانکۆ هەبووە، بەڵام وەکو پێویست ئەو مامۆستایانە و ئەو معیدانەی کە بەرپرس بوونە لەو تاقیگەیە ڕاهێنانیان پێ نەکراوە بۆ چۆنیەتی بەکارهێنانی بە شێوەیەکی دروست و گونجاو و دوای ئەوە شەریکەکە یان ئەو کەسەی ئەو لایەنەی کە دابینی کردووە ناچار نەکراوە بەوەی بەرپرس بێ لە صیانەکردن و maintenance ی ئەو ئامێرانە. کەواتە لە بینایە کێشەمان هەیە و لە تاقیگەش تا حدێک کێشەمان هەیە. خۆشبەختانە ئێستا سەنتەرەکانی توێژینەوە دەوری خۆیان باش دەبینن، ئەگەر هاتوو زیاتر با بڵێن گرنگیان پێ بدرێ ڕەنگە ئەوانەش هەندێک تاقیگەی زۆر پێشکەوتوو بتوانن با بڵێن دایبمەزرێنن تاکو توێژینەوەی تێدا بکرێ، توێژینەوەش بە مەبەستی پەرەپێدان، توێژینەوە بە مەبەستی گرفت چارەسەرکردنی ئەو گرفتانەی کە دێنە پێش. زۆر باشە، زۆر جار دەبینین دکتۆر گیان بێتاقەتی قوتابی لەوەش هەیە، باس لەوەیە کە سیستەمەکە بە حەزی قوتابی نییە، سیستەمی خوێندنەکە بە بڵێن نمرەکەیە، ئەو بەشەی بۆی دیاری دەکرێت زۆر جار بە حەزی خۆی نییە، ئەمە چەندە کاریگەری دەکاتە سەر خوێندن و ئاستی زانکۆکان لە لای قوتابیان؟ ڕاستە ئارەزوو یان ڕەغبەت بۆ خوێندن شتێکی زۆر گرنگە، ئەو سیستەمانەی ئێستا پەیڕەو دەکرێن لە هەرێمی کوردستان لەلایەن وەزارەتی خوێندنی باڵا و ناوەندی وەرگرتنەوە ئێستا زۆر زۆر بووە، تۆزێک سەر لێ شێوانیشی دروست کردووە. 2 ساڵ پێش ئێستا سیستەمێک داهات پێی دەوترا سیستەمی ڕاستەوخۆ، کە ئەوە دەرفەتێک بوو بۆ ئەوانەی حەزیان لە بەشێکی دیاریکراوە بچن داواکاری پێشکەش بەو بەشە بکەن، بەڵام بەهۆی هەندێک کەم و کورتیەوە نەتوانرا بەردەوام بێ. بەڵام ئێستا سیستەمی خوێندنی زانکۆلاینی ئاسایی هەیە، سیستەمی خوێندنی parallel هەیە، سیستەمی خوێندنی ئێواران هەیە، سیستەمی خوێندنی ئەهلی هەیە، کە ئەوانە تەسەوڕ دەکرێ ڕاستە لە پڕکردنەوەی داواکاری و شوێنەکان ڕەغبەتی تەڵەبە دەور دەبینێ، بەڵام هەمووشی بەپێی ئارەزووی ئەوان نایەتەوە، چونکە بەپێی نمرەکە، بە تایبەتی ئەو نمرەی ماددە پەیوەندیدارەکان کە پێی دەڵێن دروس مفاضلە، ئەوە زۆر دەور دەبینێ، کە ئەوە گۆڕانکاریی باشە بە ڕای من، چونکە پێشتر تەنها تێکڕای نمرەکان و با بڵێن کۆی گشتی نمرەکان بوو کە کاریگەری هەبوو لەسەر ئەو شوێنەی کە تێیدا وەردەگیرێ، بەڵام ئێستا وەکو هەنگاوی یەکەم ئەو دەرسانەی کە پەیوەندییان بەو پسپۆرییە هەیە ئەوە حساب دەکرێت کە ڕەنگە هێشتان لە مستەوای چاوەڕوانی قوتابیان نەبێ، بەڵام دەبێ ئەوانیش تێ بگەن دەبێ سیستەمێک هەبێ عەدالەتی تێدا بێ. تا ئێستا ڕەنگە ئەو زانکۆلاینەی کە جێبەجێ دەکرێت تا ئێستا ئەو عەدالەتی هێشتۆتەوە. هەندێک یەک خاڵی تر لەبیرم چوو دەربارەی کتێبخانەکان، کە بەڕاستی بەداخەوە کتێبخانەی زانکۆکان بە گشتی کتێبخانەی زۆر هەژارن لە ڕووی کتێبەوە، لە ڕووی سەرچاوەی زانستیەوە، لە ڕووی سەرچاوەی نوێوە. لە وڵاتان ئێستا باوی با بڵێن کتێبخانەی ئاسایی نەماوە، ئێستا بۆتە کتێبخانەی ئەلیکترۆنی، کە ئەوەش هەندێک زانکۆ ڕەنگە هەنگاوی باشیان نابێ، بەڵام هێشتان هەموو زانکۆکان لە یەک ئاستدانین کە بۆ بەشداریکردن لە گۆڤارە نێودەوڵەتیەکان، گۆڤارە ئەلیکترۆنیەکان، هەروەها سەرچاوە ئەلیکترۆنیەکان، کە هیوادارین لە ئایندەی نزیک زانکۆ گەورەکانیش بتوانن کتێبخانەی ئەلیکترۆنی ببیننەوە تاکو قوتابیان بتوانن سوودی لێوەربگرن. ئەوە خاڵێکی ببینی نامەوە یەک لەو پێشنیارانە کە گوتمان باسی تەکنەلۆجیا و باسی کتێبخانەمان کرد، ئێستا قوتابی ئەوەندەی بە تەکنەلۆجیا خەریکە بە مۆبایل و ئایپاد و لاپتۆپ ئەوەندە بە کتێب خەریک نییە. لەبەرەوە پرۆژەیەکمان هەبوو ویستمان جێبەجێکەین، بەڵام تا ئێستا درەنگ کەوتووە، پرۆژەی کتێبی دەنگی. پرۆژەی کتێبی دەنگی لە باتی ئەوەی قوتابی گوێ لە گۆرانیەک بگرێ لە مۆبایلەکەی، با گوێ لە دەرسێک بگرێ لەو کتێبەی کە ڕەنگە مەنهەج بێ لەوە، کە بەڕای من ئەگەر ئەوە کەرتی ڕەنگە تایبەتیش حەوسەڵەی خوێندنەوەی نییە، بەڵام گوێگرتنەکەی باشتر بێ. گوێگرتنەکە زۆر باشترە، هەرچەندە کار ئاسانییە بۆ ئەو و زەختێکی زۆریش لەسەر مامۆستا و ئەو ستافە دروست دەکا، ڕەنگە تێچووشی هەبێ، بەڵام لە درێژخایەندا زۆر باش. سوودت لەو لایەنە وەرگرتووە کە گەنجی ئێستا پێوەی سەرقاڵە. زۆر باش دکتۆر، برادەرێک لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک پۆستێکی کردیە، دەمەوێت ڕای بەڕێزت لەسەر ئەو پۆستە بزانم. دەڵێ ئەگەر بە ڕیکلامی زانکۆ و پەیمانگاکان و سەنتەرەکان بوایە، ئێستا دەبوو باشترین داهێنانەکانی جیهان لە کوردستان ئەنجام بدرابا. ڕاست دەکا. بەداخەوە ڕیکلامەکان سانسۆریان لەسەر نییە. ئەو زانکۆیە، ئەو پایمانگەیە، جا حکومی بێ یان کەرتی تایبەت بێ، هەرچی پێی باش بێ دەڵێ، بەڵام مەرج نییە ئەوە لە واقعدا بوونی هەبێ و ڕاستیش دەکا. بەڵام دیسان دەڵێن ئەوانیش مافی خۆیانە ڕیکلام بکەن، خەڵکیش مافی خۆیەتی بچی واقعەکە بە چاوی خۆی ببینێ و ئەگەر بەدڵی نەبوو نەچێتن. یعنی ڕیکلام لە هەموو شوێنێکەیە، بەڵام سانسۆر مەبەستمەوە نییە قەدەغە بکرێ، مەبەستمەوەیە تۆزێک با بڵێن ئاستەکەی سنووردار بکرێ بەوەی کە هەرچیان بوێ. دکتۆر، باسمان لە کێشە و گرفت و لەمپەرەکان کرد، ئەگەر ئەم دوو خولەکەی ماومانە باس لە چارەسەر بکەین، چارەسەر لای ئێوە چییە؟ چارەسەرەکان چەند خاڵێکن بەڕاستی. یەکەم شت. فەراهەمکردنی دەرفەتی یەکسان بۆ مامۆستایانی زانکۆ تاکو بەشداری بکەن لە خولەکانی ڕاهێنان و کۆنفرانسە نێودەوڵەتییەکان بە شێوەی ساڵانە، بە شێوەی وەرزی، بە هەر شێوەیەک بێ و حکوومەت یان زانکۆ با بڵێن ئەو تێچووە بگرێتە ئەستۆی خۆی، چونکە ئەوە خۆی لە خۆیدا هەم هاندانێکە بۆ هەوڵدانی زیاتر، هەم update کردنی مامۆستاکانیشە. تۆ ئەگەر مامۆستاشت باش بوو، بەرهەمەکەی بەردەستیشی باش دەبێ، ئەگەر بەرهەمەکە باش بوو کە دەچێتەوە ناو کۆمەڵگا، کە دەچێتەوە وەزارەتی پەروەردە، دوای ئەوە ئەوانەی کە دێنەوە بەردەستت بەرهەمی ڕەنجی ئەو ماندووبوونەیە کە دێتە بەردەستت، بەڕای من ئەوە یەکەم شت. پێدانی سەربەخۆیی دارایی و زانستی و کارگێڕی زیاتر و ئەگەر بکرێ ڕەها بە زانکۆکان تاکو بتوانن ئەوەی لە پلانیاندایە بە ئاسانتر جێبەجێ بکەن. چالاککردنی ڕێنماییەکانی پاداشت و سزا لە ناو زانکۆدا، ئەگەر هاتوو مامۆستایەک کارێکی باشی کرد، کارەکەی خۆی بە باشی ڕاپەڕاند، پاداشت بکرێ، پاداشتیش مەبەستم لایەنی دارایی نییە، پاداشتی مەعنەوی زۆر گەورەترە لەوە، و ئەگەر نەیتوانی وەکو پێویستیش کارەکانی خۆی جێبەجێ بکا، ئەوە پێویستە سزا، سزا بە مانایە گشتیەکەی نەک بە مانای ئەوەی کە ئەتۆ با بڵێن سزایەکی قورسی بدەی، بەڵام پێویستە ئەوانە ئەو ڕێنمایانە ڕوون بکرێتەوە. هەروە من یاسای وەزارەتی خوێندنی باڵاش بەشێکی جێبەجێ نەکراوە کە پێویستە جێبەجێ بکرێ، بە تایبەتی لە هەڵبژاردنی با بڵێن پۆستە ئیداریەکان کە پێویستە ڕەچاوی هەندێک مەرج و ڕێنمایی بکرێ. هەروەها پێداچوونەوەشی پێویستە ئەو یاسایە تاکو چونکە لە 2010ەوە با بڵێن ئەو کاری پێ دەکرێ، ئێستا نزیکەوە 10 ساڵ دەڕوا، پێویستی بەوەیە کە هەموار بکرێتەوە تاکو بگونجێ لەگەڵ سەردەمی ئێستا. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیمداد عەبدولقەهار مامۆستای زانکۆ کە میوانی گفتوگۆ بووی، زۆر سوپاس دەکەم. زۆر سوپاس مامۆستا گیان. سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەر و بیسەرمان بوون، سوپاس بۆ هاوکاران لە ستۆدیۆ و کۆنترۆڵ، سوپاس خوا. وێبسایتی سپێدە بۆ زانین دوایین هەواڵ و ڕووداوی.